ئەمڕۆ ڕۆژی جیهانی وزەی پاکە، ئەمڕۆ ڕۆژێکە بۆ بیرکردنەوە لە ژینگەیەکی پاکتر، لە داهاتوویەکی گەشتر، لە ژیانێکی تەندروستتر، چونکە ئەگەر بێت و ئێمە ژینگەیەکی پاکمان هەبێ دڵنیام لەوەی کە لە ڕێگای ئەو ژینگە پاکەوە تەندروستی تاکەکانی ئەو کۆمەڵگەیەش بەرەو باشتر ئەڕوا. هەر بۆیە ئەمڕۆ بە چڕوپڕی قسە لەسەر ڕۆژی جیهانی وزەی پاک ئەکەین، با بزانین مەبەست لە وزەی پاک چییە، ئایا ئەتوانین ئێمە لە ڕێگای بەکارهێنانی ئەم وزە پاکەوە ببین بە خاوەنی ژینگەیەکی باشتر و تەندروستتر و داهاتوویەکی گەشتر و هیوابەخشتر، ئینجا بۆ ئەوەی بە چڕوپڕی لەسەر ئەم بابەتە گفتوگۆ بکەین زۆر بە خۆشحاڵی میوانداری زۆر بەڕێز محەممەد محەممەد مەنوچەرمان کرۆ کە بەڕێزیان مامۆستای زانکۆ و چالاکوانن لە بواری ژینگە. فەرموو مامۆستا. مامۆستا گیان. سڵاوتان لێبێ. سڵاو لێبێ مامۆستا گیان. زۆر بەخێر بێی سەرچاوان. زۆر بەخێر بێی سەرچاوان. خێر بێی فەرموو. زۆر سپاس. بەخێر بێیت. زۆر سپاس. زۆر بەخێر بێی مامۆستا سەرچاوان. مامۆستا ئەمڕۆ ڕۆژی جیهانی وزەی پاکە قسە لەسەر ئەوە ئەکەین با بزانین مەبەست لە وزەی پاک چیە و هەروەها چی هۆکارە بۆ تێکدان و شێواندن و پیسبوونی ژینگە ئێستا لە پارچەیەکی کوردستان شەڕ و جەنگ و ئەم بابەتانە هەیە جەنگ ئەبێتە هۆکارێک بۆ پیسبوونی ژینگە. ڕاستە پێشەکی سڵاوتان لێبێ پێم خۆشە هەر لێرەوە من وەکو هاوخەمیەک بۆ ڕۆژاڤا کە خۆم تایبەتمەندی و خوێندنەکەم ئەدەبیاتە دێڕێکی مام هێمنی موکریانی بکەمە دەستپێکی قسەکانم کە ئەفەرمێت بەژنەکەت سێدارەیە کەزیەت تەنافە زوو بەدەی بیکە ئەستۆی من کە کوردم کورد بەشی خنکاندنە خۆشبەختانە کە ئێستا کردویانە بەوە کە بەژنەکەت سێدارەیە و کەزیەت تەنافە زوو کە دەی بیکە بیکە ملی دوژمنانت دوژمنان بەشیان خنکاندنە کە ئیشەڵا وابێت هاوخەمی ئێمە بۆ ڕۆژئاوا بەم شێوەیە پێم باش بوو یعنی لە سەتایە شتێک هەرچەنەکە بارەکە بۆ ئەوان قورسەوە لە حاڵێکی ناڕەحەتان ئێمە بە هەر شێوەیەک بێت هاوخەمیەکی بچووکیش بێ دەرببڕین. لەبارەی وزەی پاکەوە ئێمە شاعیرێکی گەورەی جیهانیمان هەیە کە مەولانا جەلالەدینی ڕۆمیە کە دێڕێکی هەیە باسی پاکیە کات و ئێمە چۆن بتوانین پاکی بچێنین و جوانی بچێنین بۆ ئەوەی کە ئێمە لە داهاتووە تۆ هەرچیت ڕواند هەر ئەوە ئەچنیتەوە هەرەوە دوروێنە ئەکەیت بە فارسی ئەڵێت دەرین خاک دەرین خاک دەرین مەزرەئەیە پاک بجز عشق بجز مێر دیگەر هیچ نەکاریم ئەڵێ لە ئەم خاکەیە لە ئەم خاکەیە لە ئەم خاکە پاکە جوانەیە جگە لە عیشق، جگە لە میهر، جگە لە خۆشەویستی با هیچ شتێکی کە نەچێنین. چونکە لە ڕاستییا هەرچیمان ناشت ئێمە هەر ئەوە ئەدوورینەوە. ڕاستە شۆڤێنیەکان ئێستا بە زۆریانەیە ئێمە ببەنە دنیایەکی خراپ و دنیایەکی توند و تیژ، بەڵام لە کۆتاییا هەر خۆیان ئەیچنن و هەر خۆشیان ئەیدوورنەوە بەرەکەی ڕووبەڕووی خۆشیان ئەبێتەوە. ئێمە لە ڕۆژی وزەی پاکە ئەمانەوێ ئەوە باس بکەین کە وزەی پاک چەند گرنگە و چەندێک گرنگە هەبێت و ئەمانەش هەم کاریگەریان لەسەر دەوروبەر هەیە و کاریگەریان لە بواری جەنگا وزەی هەیە و پاک چیە مامۆستا؟ چی و چی ئەگرێتەوە؟ وزەی پاک خۆی سەرەتا کە دامەزراوەی نێودەوڵەتی وزە نوێبووەکان، Renewable Energy، دامەزرا لە 26 ی یەکی 2009 بۆ ئەوە دامەزرا کە مرۆڤ لەمەولا سوود لەو سەرچاوانە بینێت کە سروشتین سەرچاوەکانی وەکو ئاو سەرچاوەکانی وەکو با وەکو خۆر ئەم وزە پاکانە بۆ ئەوەی کە ئێمە ئیتر زیاتر خەڵوز و نەوت بەکار نەهێنین و هەوڵ بدەین دەردراوە کاربۆنییەکان کەم بکەینەوە و ئەو دەردراوە کاربۆنیانە کە هەموو ساڵێک گازێکی زۆر زۆر ئەکەنە سروشتەوە وا ئەکەن سروشتی ئێمە تێک بچێت وزەی پاک بۆ ئەوەیە بۆ ئەوەیە کە تۆ بۆ ئەوەیە کە نەجاتمان بێت لەم دیمەنانەی کە ئێستا لەسەر لەم شاشە دیمەنانەی کە هەیە. ئێستا هەمانەوە نەجاتمان ببێت لەم گەرمایە یانی ئێستا تۆ سەیری کە لە سلێمانیا ئێمە سەیرەکەین بەفر باریوە. بەڵام کە ئەڕۆیتە دەرەوە هەستەکەی هەواکە بەهارییە وانە هەست ناکەی هەر خۆر هەڵێت تۆ سەیرەکەی گەرمایەکی زۆر زۆر چونکە بەرگی ئۆزۆن حاڵەتەکەی گۆڕاوەوە ناتوانێت وەکو جاران ئەو تیشکە بڵین زیانمەندانە بگەڕێنێتەوە یەکسەرە گات بە ئێمە و گەرماکە زۆر ڕاستە و خۆیە لەگەڵ ئێمەیە. باشە مامۆستا محەممەد لە دیمەنەکانە هەندێک لەو بابەتانە بینین کە پەیوەندیدارن بە وزەی نوێبووەوە بە تایبەتی ئەو پانکانەی کە هەوا ئەگۆڕن بۆ کارەبا یان ئەو پانێڵانەی کە وزەی خۆر ئەگۆڕن بۆ کارەبا خۆشببختانە ئێستا ئەکرێ بڵین دەستمان پێکردووە هەنگاوێکمان ناوە کوردستان لەبارە بۆ بابەتانە زۆر جار خەڵک لای خۆمان بۆچوونێکی هەیە ئەڵێ ڕەنگە ئاوهەوای کوردستان باش نەبێ ئەم جۆرە ئامێرانە بێنین ئەم تۆرباینە گەورانە بێنین کارەبای لێ دەست بخەین هەر بەڕاستی هیچ توێژینەوەیەک داتایەک زانیاریەک هەیە لەوەی کە کوردستان لەبار نەبێ بۆ ئەم بابەتانە؟ لە ڕاستیا لەباری لەباربوون وەکو سلێمانی خۆی ئەگەر باس بکەین سلێمانی ئاوهەوایەکی لەباری هەیە بۆ تۆرباینەکان ئەوەنە ڕەشەبامان هەیە پێمان زۆر چونکە هەوامان هەیە هەوای باشمان هەیە ئێمە لە سلێمانیەوە تۆرباینەکانیش بە شێوازێکی وا دروست دەکرێن کە بە بایەکی بچووک بکەونە ئیشی خۆیان و کار بکەن و کاربا بەرهەم بهێنن جگە لەوەش ئێمە بەپێی ئەو ڕێژە ساڵانەی کە دیاری کراوە ئێمە تقریبان ساڵانە 300 ڕۆژ خۆرمان هەیە تۆ توانیت ئەو 300 ڕۆژە لە 365 ڕۆژە تۆ ئیسفادە لە وزەی خۆر بکەیت تۆ 300 ڕۆژ خۆرت هەبێ ئەزانین چه ئیسفادەیەک توانین لە وزەی خۆر بکەیت ئەو وزە گرنگە کە تۆ هەروا بە هەدەرە ڕوات لەبەرەوە دانانی نەک تۆرباینەکان پانێڵەکانیش گرنگەوە ئەتوانین پانێڵەکان لە پانتایی فراوانە دابنین ئێمە شوێنی زۆر فراوانمان هەیەوە ئەتوانین ئیسفادی لێ بکەین بە تایبەت لە کێوەکانە چونکە کێوەکان ئێمە کەمتر ئیسفادەیان لێکەین ئەتوانین لەو شوێنانەیە سوود لە وزەی خۆر وەرگین ئێمە ئەتوانین لە پانێڵێکە بەنزیکەی دە ئەمپێر تا 20 ئەمپێر بۆ ماڵێک بگەڕێنەوە ئێ ماڵێکی ئێمە ئێستا بە ڕێژەی زۆر لە ئەم وڵاتەیە 15 ئەمپێرێک بەکارهێنێت تۆ ڕۆژانە ئەتوانیت ئەم پانێڵی خۆت بەکاربهێنیت وزەی خۆر لە وەرگریت و کارەبای لێ دروستکەی من کەسی ناسراوی خۆم هەیە کەسی نزیکم هەیە ئەم پانێڵی بەکارێناوە 4هزار بۆ 5هزار دلاری تێچووە تۆ ئەم 4هزار بۆ 5هزار دلارە کە سەرفت کردووە باوەڕکە ئەگەر بە پێی کارەباکە بەراوردی بکەیت زۆرت بۆ گەڕێتەوە و ئەتوانیت لە ماوەی شەش حەو ساڵێکا تۆ هەموو ئەو بڵین مایەی کە سەرف کردووە تۆ دەسی خەیتەوە لە دانەوەی کارەباکەیا بە حکومت و ئەمە تۆ بۆ تۆش ئەمێنێتەوە هەر پانێڵێک نزیکی 20 تا 30 ساڵ بەرگە ئەگرێت بە پێی ئەو داتایانەی کە دراوە وەکو ئەو وایە تۆ خانوویەکت کڕی بێت خۆ دەڕۆیتە ناوی ئیتر تۆ حسابیەوە ناکەی کە چەندێکت پیاوێ و ئەوانە لە جیاتیەوە کرێچی بیت با لە خانووی خۆتا بیت و مانگانەکە بەم بۆ خۆم پانەڵەکەش هەروای لێت پانەڵەکەش وای لێت تۆ پانەڵەکە دانیت و ئەڵێ تر وردە وردە پارەکەم بۆ گەڕێتەوە بزەبت بۆ شتە گەڕێتەوە یاین دواییش هەر لەسەر خێریت باشە مامۆستا کەواتە بۆچی لەم سەردەمەی ئێستایا زۆرتر قسە لەسەر وزەی پاک و وزەی نوێ بۆ ئەم بابەتانە ئەکرێت یاخود بە شێوازێک تر بڵێم ئەم وزەی نوێ بۆ وزەی پاکە چ جیاوازیەکی هەیە لەگەڵ وزەی سوتەمەنی و نەوت و ئیتر ئەو بابەتە کۆنانەی کە بەکاریەت ئێستاش لە هەندێ وڵاتە؟ دەستت خۆش بێت لە ساڵی 2023 بەم لاوە تەقریبەن ئیتر زۆر بووە بە ترێند وزەی پاک و لە دنیایا بووە بە شتێکی ڕاقی و شتێکە زۆر سەرنجی لەسەرە ئێستا وڵاتێکی وەکو چین کە زۆرێک لە زەویە گەورەکانی خۆی کردو بەم پانێڵانە ئەتوانی تۆ جگە لەوەی کە سوودی وزەی پاکی لێ بینی سوودی کشتوکاڵیشی لێ ببینیت یعنی ئەوە نییە تۆ هەر زەویەکەت ئیتر تەواو تۆ بەس وزەی پاک ئیسفادە بکەی و ئەتوانی لە ژێر ئەوەیە تۆ سوود لە زەویەکەش ببینی وەکو زەویەکی کشتوکاڵی بەکاری بهێنی و دار و درەختێکی زۆریش بناژی و هەر ئەتوانی بە ئەم پانێڵانە کارەباش بۆ دار و دەوەن و کشتوکاڵەکەی خۆت دابین بکەی بتانی هەمویان ئاو بدێری بە ئەو کارەبایی کە لەوێوە دروستە بێت یانی وزەی پاک ئەوەیە بووە بە ترێند شتێکی زۆر ئەقڵانیە و مرۆڤی نوێ زۆر ئیسفادەیە لەکە یەکێکە لەو. بابەتانەی کە لە مۆدێرنە مرۆڤی مۆدێرن ئێستا مرۆڤی مۆدێرن زۆر شتی گۆڕاوە وانە ڕاستە کۆمەڵە شتی هەیە مرۆڤی مۆدێرن پێشتر بەکاری نێنا ئێستا زۆر بەکاری زۆر ڕاستە چەند بابەتێک بۆ وزەی پاک و وزەی نوێ بۆ ئەم بابەتانە بۆ ئەم ناوچەی خۆمان بە تایبەت کام جۆرەیان گونجاوترینە بۆ ئەوی کە گەشەی زیاتری پێ بدرێ؟ لە پێشتر باسمان کرد وزەی خۆر زۆر گرنگە لە وڵاتی ئێمەیا چونکە وزەیەکی خۆری زۆرمان هەیە ئێمە بە پێی ئەو ڕێژە ساڵانەی کە باس کراوە نزیکی 300 ڕۆژ ئێمە خۆرمان هەیە ئێستا ئەگەر زیاتریش نەبێت دێ وڵات هەیە سا ڕۆژیشی نییە و ڕاستە سوودی لە سوودیشی لێ بینی. پانەڵەکان وەرگرتووە بەڵێ زۆر ڕاستە هەیە وڵات هەیە زۆر کەمتریشی هەیە لە 100 ڕۆژ کەمتریش هەیە بەڵێ بەڵێ سوودی سکەندەنافیەکان لێ هەر زۆر زۆر وەرگرتووە کەمە زۆر واتە ڕاستە لای خۆمان ئەتوانین سوود لە وزەی خۆر وەرگری بۆ بەرهەمهێنانی وزەی پاک و وزەی نوێ لای بۆ ئەم خۆمان بابەتە. سوود لە وزەی خۆر زۆر ئەتوانین وەرگرین و ئەتوانین سوود لە وزەی ئاو وەرگرین، ئێمە دوو ڕووباری گەورەمان هەیە لە عێراقا کە ساڵانە ئاوێکی زۆر ئەهێنێ و ئەبات. هەمیشە تۆرباینەکان، ئەو تۆرباینانەی کە لە کارۆ ئاوین، کارەبا بە ئاو دروستەکەن لە بەنداوەکانا ئەتوانین ئێمە ئیسفادەیەکی باشیان لێ بکەین. هیچ بەربەستێک هەیە مامۆستا بۆ ئەوەی کە تۆ نەتوانی سوود لەم وزانە وەرگری؟ ڕاستی بەربەست وەکو بەربەست ئەوەیە کە تۆ ڕەنگە سەرچاوە ئاویەکەت کەم بێت یا لەوانەیە سەرچاوە وزە خۆریەکەت کەم بێت بەڵام ئێمە لە وڵاتێکین ئەو شتانە هەموو بەردەستن ئێمە ئاوێکی باش هەیە مەگەر ساڵێک یا کەم ئاوی بێت یا وشکە ساڵی بێت ئێمە نەتوانین ئیسفادە لەوە بکەین بەداخەوە ئێستا لە وڵاتی ئێمەیا زۆرتر ئیسفادە لە ئەو مامۆستا محەممەد پرسیارەکەی ئەویش بە شکڵێکی تر بکەم قسەکەی جەنابیشە دەزانم هەر تەواوکەری ئەم قسەی منە بێت یعنی ئەو سەرچاوەی وزانی کە ئێمە وزەی پاکمان لی دەست دەکەوێ ئیتر ئاوە وزەی بایە خۆرە ئەم بابەتانەیە بیکەین بە بەدیلی نەوت ئێستا کە لە نەوتایە میان گاز ئیسفادە لە خۆمانە ڕەنگە وشک بکەن بەپێی بەس وزەی داتا خۆرکەی ئێمە وشک بکەی ئێمە تەواو سەدا 90 ئیسفادە لە گاز و نەوتەکەین بۆ وانییە؟ کارەبای وڵات یانی ئەوانە ئەگەری ئەوە ئەوەیە کۆتایی پێ بێ بەڵام خۆ بەتەئکید سروشتیەکان ئەوە بەس بەتەئکید خوای گەورە ئەزانێ. کۆتایی کاتێ کۆتایی پێ کە هەموو شتێک کۆتایی کە هاتبێ مرۆڤایەتیش ژیانیش نەماوە کۆتایی وانییە؟ هاتبێ تەواو کە خۆر نەمێنێ ئیتر ژیانیش نامێنێت. باشە ئێمە بەراورد بە وڵاتانی تر لە کوێین؟ بەراورد بە وڵاتان وەڵا ئێمە لە سەرەتاین ئێمە تازە بۆچی خەریکە ئەهەمیەتی ئەم بابەتەمان بۆ تا ئێستا دەرنەکەوتووە بۆ؟ ڕاستی خۆمە چەند ساڵە باسی وزەی نوێ بۆ ئاکرێ یانی کاک ئاری ئێمە تازەش نییە وڵاتانێکی بڵێین زۆر زۆر تازەیە. کەمتر یانی خۆمان داهێنانەکەین هەمیشە لە دوای ئەو وڵاتانەوەین وڵاتە پێشکەوتوەکان کە داهێنانەکەن ئێمە دوای ڕۆین چاومان بەوانەکەیەوە خۆمان باشە خۆ ئینجا بەکاربەرین ڕاستە بەکاربەرین ئایفۆنێک ئێمە دەرەچێ بەیانی ئەگاتە لای ئێمە وانیە؟ زۆر ئەی ڕاستە. بۆ پانێڵێک دەرەچێ بانی ناگاتە لای ئێمە بۆچی تاکی ئێمە ئەو هۆشیاری نییە زوو خێرا بابەتە تەندروست ئەمە نایەنم بابەتی تەندروست کامان تەندروستە بەڕاستی گرنگیشە گرنگیشە گرنگە تۆ هەوای پاک بۆ خۆت و وانیە؟ ماڵ و مناڵت دابین ئەکەی یەعنی لە جێی ئەوەیە ئەو هەموو گازە ئێستا هەر سەیری سلێمانی بکەین بەڕاستی دڵت تەنگ ئەبێت یعنی هەر سەیری سەر سلێمانی بکە بزانە چ تەمومژ دوانۆکسیدێکی و کاربۆن دەردراوە هەمووی ڕاست. هەوایەکی زۆر پیس تۆ لە جێی ئەوەیە ئێستا شارێکی وەکو بەیجینی پایتەختی چاینا لە ساڵی 2005 ەوە تا ئێستا ئەرز و ئاسمان گۆڕاوە بێگومان هەر بە وزەی پاک بە ئەوان کار لە بە سەیارەی وەبزانم کۆنگرەی کارەبایی پاریس لە 2015 وتیان لە 2020 دا ئێمە ژینگە پاکەکەین بەڵێ یانی هەم چین هەم ژاپۆنیش بەڵێ ڕازی بوون کردیشیان ئەوان ئەوان ڕازی زۆر بوون ئەوان ڕازی بوون بەوە بەڵام ئەمریکا و کۆمەڵی وڵاتی کە ڕازی ئەوە نەبوون ئەوەش بەو بەداخەوە حاڵەتە سیاسەتی تێکەوتوو بەڵێ کەواتە گۆڕینی ئەم وزە کۆنانەی کە هەبووە بۆ وزەی پاک کاریگەری ئەرێنیشی هەبێ لەسەر ئابووری وڵات وەنیە مامۆستا؟ بەڵێ بە تەئکید بە تەئکید ئێمە ئەو کاتە ئیتر تۆ لە جێی ئەوەیا نەوتەکەی خۆت بەکار بهێنی ئەتوانی نەوتەکەت بفرۆشیت. بێگومان. ئابووری ئێراق زۆربەی لەسەر نەوتە وانییە؟ لە جێی ئەوەیا تۆ پارەیەکی زۆر سەرف بکەی لە کارەبایە لە هەر شتێکا تۆ ئەو پارانەت بۆ ئەگەڕێتەوە و پانێڵەکان تێچوویەکی وایان نییە پانێڵەکان هەر تێچوویەکی کاتیان هەیە و دوایی تۆ ئیتر هەر بەرهەمت بۆ ئەهێنێ هەر پارەت بۆ ئەگەڕێنێتەوە یا تۆرباینەکان هەر بە هەمان شێوە تۆرباینە ئاویەکان هەر بە هەمان شێوە ئێمە بە زۆری وزەی پاک گرنگیەکەی ئەوەیە تۆ سەرەتا ڕاستە بەرهەمهێنانێکی تیا ئەکەیت بەڵام دوایی ئیتر لەسەر ئەو بەرهەمهێنانە ئەڕۆیت دوایی هەر ئەڕۆیت ئیسفادە ئەکەیت بۆ تەگەڕێتەوە بەرهەمهێنانەی کە کردوتە. باش یعنی من ئێستا خەڵکە ناسم یەک دۆنم دوو دۆنمی کردو بە باخ هێشتا چاوەڕێ ئەوەیە کە. کێبڵێکی کارەبا بگاتە ئەو شوێنی کە ئەمینی دروست کردو ینی ئەو یان زۆر جار بینیومانە یانی خزم و ناسیاومان هەیە چەندین ماڵ کۆ بوونەتەوە با محاویلەیە بکڕین خۆیان بۆ ئەوەی چەند باخێک با چەند باخێکی پێ ڕووناکەنەوە یانی ئەو پارەی کە دڵنیام یاوێنە بە ئەو کێبڵ و مەحاویلەیە ڕەنگە پانێڵەکانی بکردایە و زۆر وزەی کارەباکەشان باشتر بوایە. زۆر ڕاستە. یانی ئەم هۆشیارییە دەبێت لە کوێوە دەست دروست بێ کاک محەممەد مامۆستا؟ وەڵاهی شتێکی گرنگە یانی تۆ سەیرەکەی کەسەکە لە باخەکەی خۆیا گوێ بەوە نایات ئیتر تۆ یعنی چی پێ بڵیت بۆچی تێناگا لەم بابەتە من کەسی نزیکی خۆم هەیە لە باخەکەیا بەس وزەی خۆر بەکارێنێت زۆر زۆر دووریشە زۆر دوورە نەگەشتۆتە ئەوەی کە شکر کارەبایکەی بۆ ببرێتەوە لە ناچاریا وزەی خۆرەکەی بکات کەچی دوای ماوەی سێرەکە کورە خۆمە زۆر باشترە هەم بۆیلەر بەکارهێنێ هەم گڵۆپەکانی بەکارێنێت هەم ماتۆڕی ئاوەکەی بەکارێنێت هەمووی بە وزەی خۆر یعنی ئەشتوانێ ئیسفادەی لێ بکات وزەی خۆر وزەیەکی زۆر گرنگەوە لە وڵاتی ئێمە ئەبێ شکرکەین یعنی ئەوەنە ئەو وزە بەهێزەمان هەیە و هەموو خۆرەمان هەیە ئێمە توانین سفادێکی زۆر باشی لێ بکەین لە ڕاستیە ئەمە ئەکەوێتە سەر بواری هۆشیاری تاک تاکەکانمانە بێ زیاتر هۆشیارکرێنەوە ئێستا دەست دەستی ئەوە خۆش بێ کە لە ئەم ڕۆژەیە لەسەر ئەم بوارە کە قسەکەن ئەمە زۆر گرنگە ئەمە وا کات کە خەڵکانێک هۆشیاریەکی زیاتریان بۆ دروست بێ ئەو کەسانی کە ڕەنگە خەڵک هەیە لەوانەیە هەر نەشی بیست بێت ئەم بابەتە لە ڕاستیا کاک ئاری ئەبێ حکومەتیش یارمەتی دەر بێت نازانم ئێستا گەر ئاگادار بی وابزانم معاملاتێکی قورسیش ئەکرێ بۆی کە تۆ بتەوێ ئینێک دابنی پانێڵێک دابنی ئەوەش لەسەر خەڵک ئاسان بکرێ باشترە یعنی یارمەتیان بدەن تێچووی هەیە تێچووەکە بەڵێ بەڵێ تێچوو لەسەر خەڵک بەڵێ تێچووی لەسەر خەڵک وڵاتیان وڵاتانی تر بوایە بۆ نمونە لە سەدا ئەوەنەی لەسەر حکومەت بایە ڕەنگە هاوڵاتیانیش بەهادە ڕاستە یارمەتی دەر بێت حکومەت دەکرێ یارمەتی دەر بێت لەم بوارەیە چونکە شتەکە زۆر زۆر گرنگە هەم بۆ حکومەت گرنگە هەم بۆ تاکەکانی کۆمەڵگە گرنگە یعنی هەردوو لا مستەفید دەبن لی شتێک نییە ئەمە تۆ بڵێی هەر یەک لایان مستەفید دەبێ لی. زۆر ڕاستە مامۆستا محمد ئەو کەسانەی کە ئەیانەوێت سوود لە وزەی خۆر وەرگرن بۆ بەرهەمێنانی کارەبا لە ڕێگای ئەو پانڵانەی کە لە سەربانەکانە دائەنرێت ئەمانە تا چەندێک بۆ نموونە گرنتی ئەوەکەن کە بۆ ماوەی چەند ساڵێکی زۆر بەرگە بگرێ یاخود ناوبەناو سیانە کردنی ئەم پانەڵانە چەندە گرنگە؟ خۆی ئەوەش هەر بە شێوەیەک لە شێوەکان ئەڕواتەوە لای حکوومەت کە ئەبێ کۆنترۆڵی ئەو بابەتە بکاوە لە کۆنترۆڵی جۆریە هەوڵ بدەن ئەو مادانە ئەو پانێڵانە بهێنرێتە وڵاتەکەەوە کە بەرگەیەکی زۆرەگرێ وەشتی باش بهێنرێت چونکە ئێستا بووە بە کەسابەت نازانم ئێستا لەناو خەڵکا زۆر زۆر بڵاوە من زۆر کەسە ناسم ئیشیکەی هەبووە وازی لە ئیشەکەی خۆی هێناوە دەستی کردوە بە دانانی ئەم پانێڵانە ئیشێکی بەر ئێستا کۆرسە کرێتەوە خەڵک بێن وەرن با فێرتان بکەین چۆن پانێڵەکان ببەستن لەبەرەوە گرنگە حکوومەت لە ئەم بوارە هەنگاوی جددی بنێت چۆن لە بوارەکانی کە کە بۆ نمونە دەستی خەڵکی ڕەنگە تا ڕادەیەک بەستبێت کە لە وایە کە ئیش بکەن و بڵین هاوردە بکەن لە هەندێ بواریکە لەم بوارەشا با گرنگی بەوە بدات کواڵیتی ئەو مادانە باش بێت ئەو پارچانە باش بێت کە ئیهێن بمێنێتەوە ساڵانێکی زۆر بمێنێتەوە چونکە دوایی هەر ئەبێت بە خاشاک بۆ وڵاتەکە ئەگەر شتی خراپ بهێنن بۆ نمونە ئایتمێک بێنن خراپ بێت لە ماوەی پێنج ساڵە لە ماوەی دە ساڵا بێ بە خاشاکێکی زۆر باترێکی زۆر زۆرمانە بێت ئەو کاتە لەوانەیە زیانی باترێکە زیاتر بێت لە زیانی ئەوەی ئێمە کە بیر لە recycle ەکەش بکرێتەوە بەڵێ بەڵێ recycling ەکەشی زۆر زۆر گرنگە چونکە ئێمە تەعامول لەگەڵ باتریاکەین و خۆشتان نەزانن کە چەند کاریگەرییەکی خراپی هەیە ئەو دەردراوانەی کە باتری لە کاتێکا تێکەڵی ژینگە ئەبێتەوە. قسەکانت خۆش بێ مامۆستا محمد مەنوچەر مامۆستای زانکۆ و دەستی چالاکوان لە ئێوەش بواری خۆش بێ. ژینگە زۆر زۆر سپاس بۆ سپاس بۆ تۆ مامۆستا گیان دەستی ماندوو ئێوەش نەبی خۆش بێ زۆر دەست خۆش. باشتان کردووە زۆر بوارێکی زۆر باشتان سپاس. هەڵبژاردووە بۆ زۆر ئەمڕۆ سپاس بۆ دەستان بەڕێزیشت. خۆش بێت سەرکەوتوو بن. ئێ.